هێشتا مەرجی کوڕەکەی بیر نەچۆتەوە کە ساڵێک بەر لە ئێستا و لە شەڕی داعشدا کوژرا. کەچی کوڕێکی دیکەی بۆ قوربانی یەکەم شەهیدی سەربەخۆیی کوردستان. ڕاید عەبدولقادر خۆی دانابوو کە لە 25 نۆدا بەشداری ڕیفراندۆم بکات، بەڵام پێش ئەو وادەیە بەدەستی یەکێک لە پاسەوانەکانی بارەگای پارتی نەتەوەی تورکمانی دەکوژرێت. دایکی و خێزانی بە دیاریەکەوە دانیشتوون. باس لە دوایین دەرچوونی ڕاید دەکەن لە ماڵەوە. دایکی کە خاوەن پێنج کوڕەوە دەڵێت ئەگەر هەموو کوڕەکانم لە پێناو سەربەخۆی کوردستان ببەخشم بەلامەوە جێگەی شانازیە. برێ دەنگەدەم بەخواوەم ئەمەلیات خۆمە ڕۆم دەنگەدەم. ئەوەیە کێترم شەید بێ ئەوە دوسێترم ە گەشتی شەیدش بێرە ڕوو بەس داوام ئەوە قوربانەکەەکەی نەفەوتێ. ئەگەر حەق بیایە بچە سەر مەقاڕێەوە ماریەوە چشتێ ئەوە من ئەمەت خەتای کوڕەکەم. ئەو بۆ سەر نەڕوێ بۆ سەر ماڵ خەڵک نەڕوێ. کابرایەك وەکەم ئالەمە دڵی پێخۆشە ڕە علەمی هەڵەداو چە بڵێ ئەکووتێەوە. خێزانەکەشی دوایین قسەی هاوسەرەکەی دەکات کاتێک لە ماڵ چۆتە دەرەوە. تەناکێنی پیاوە گەمەوێت کە بە فیرۆج و مناڵەکەم بەیانی بردومەتە زەر قەبرەگە لە دامە قبر باوگما هاگر مناڵێ وا بێت داوانتیە بێ باوکیان کرد لە بەرچی بەرپرسانی ئەمنی حکومی کە دێنە سەردانی ئەو پرسەیە لە هەوڵی هێورکردنەوەی کە سوکارەکەی دان تاکو هیچ وەڵامدانەوەیکیان نەبێت. کامیرەکەم لای چۆن تەقە لە سیارەکەم. براکەی ڕایی دەو چرکە ساتەی لە کامێرەکانی چاودێریەوە بینیوە کە پاسەوانەکانی بارەگا تورکمانەکە تەقەیان دەست پێکردووە. لەبەر خاترە ووەزع هیچ سمانە و دامانە بە قانون ئەتر قانون خۆی سەرەرە. هاونیشتیمانیان بە بیستنی هەواڵەکان نیگەران بوون. چونکە کورد نایەوێت بچێتە شەڕەوە لەگەڵنەتەوەی تورکمان و تا ئێستاش کە سوکارەکەی ڕایێت دەستیاشتی بۆ ئەو پێکاتێ درێژ دەکەن. من براگەم هەموو خەون و ئاواتی بووکە کەرکوو بەغاوازی لێبێنە بگەڕێ دەسەر باو شێرێمی کوردستان و خاوەن یەک دەوڵەت بین و هەر کورد حکمی خۆمان بکاو چیتر لەدەست ئەو زوم و زۆردانانە نەجاتمان. شەش کەس بە تۆمەتی تەقەکردن لەو گەنجا دەستگیر کراون. پارێزگاری کەرکووکیش لێژنەیەکی ئەمنی لێکۆڵینەوەی دروست کردووە و داوای کردووە تۆمەتباری سەرەکی لەو ڕووداوە ڕاپێچی دادگا بکرێت. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.